ڕێڤەبەرێ بچیکارێ سەرژمێریە هەرێما کوردستانی محمود عوسمان ڕاگەهان کو bi zelalî guhertin di demografiya Kerkûk û navçeyên madeya 140 de hatine kirin û bi sedemê cudanekirina tomara sala 1957 û serjmêriya 2024 ew nemazanin hejmara erebên hawirde çi qasin li wê navçeyê. Mahmud Osman got jî li gorî lihevkirin û biryara civata wezîrên Iraqê gerek bû di her du tomaran da şeniyên resen yên wan navçeyan ji hev bêne cudakirin li Wezareta Plandanîna Iraqê û biryar bicîne kir. گۆڕانکاری لە باری دیموگرافی دانیشتوانی کەرکووک و ناوچەکەشە لە سەرەکان بە وازەحی کراوە و بە تایبەتی دوای 2014ەوە ئێمە وتومانە سەرژمێری کشی دانیشتوان باشە ڕازین ئەنجام بدرێ بەڵام بەو شێوازەی کە ئەتیفاق کرا کە ڕێکەوتن کرا و بڕیارەکانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی عراقی پێدەرچوو کە بەو شێوەیە ئەنجامەکان تعاملی لەگەڵا بکرێ کردداری لەگەڵا بکرێ کە ئەویش ئەوەیە کە دروستکردنی دوو تۆمار و بنچینەیش سەرژمێری 57 بەڕێبەرایەتی گشتی ڕەگەزنامەی عراقی لە وزارەتی ناوخۆ بەرپرس کراوە لەگەڵ وزارەتی پلاندانان یعنی وزارەتی ناوخۆی عراقی وزارەتی پلاندانانی حکوومەتی فیدرال لەگەڵ وزارەتی پلاندانانی حکوومەتی هەرێمی کوردستانە کە ئەو یەکتر بڕە بکرێ لە هەردوو داتاکەی کارتی نیشتیمانی کە بنچینەکەی 57 لەگەڵ سەرژمێریشی دانیشتوانی 24 بۆ ئەوەی هەموو شتێک بەڕوون و ئاشکرایی بێتە بەردەست و دوو تۆمار دروست کرێ ئەمانە لە غێری ئەم شوێنانە هاتوو نێرە نیشتە جێبوون لە دوای ساڵی 57ەوە و ئەو خەڵکانە ڕەسەدەکانیشی دەرئەکەوت لە کۆتاییە وەڵام دەینەوە کە چەندێک هاوردە هاتوۆتە ئەو ناوچانە کە سەرژمێریشی دانیشتوانە و ئەو دوو تۆمارە هەموو شتێک ڕوو نەکاتەوە